لە سەردەمانی ئیفلاتوونەوە هەر دوو زائید دوو، پێش ئیفلاتوون و بۆ فیثاگۆرسەکان هەر وایە. فیثاگۆرسەکان ئەڵێن ئەسڵ ئەوەیە هەموو شتێک یەکە، ئەگەڕێتەوە بۆ یەک کە خوایە. جا ئەمەش سەیری کەن نوقتەیەکی زۆر ئیجابی و جوانە. فیثاگۆرسەکان تەبعەن پێش ئەرستۆ ئەوانە ژیاون. با بڵێن 3000 ساڵ لەمەو پێش ژیاون 2000 3000 ساڵ لەمەو پێش یعنی بڵێن 5000 ساڵ لەمەو پێش لە ئەسکەندەری میسر بوون فیثاگۆرسیەکان ئەڵێن ئەسڵ ئەوەی هەموو شتێک یەک لە یەکەوە هات یعنی خوا ئەم خوا کە یەکە قبول نابێت لەت ببێت چونکە بێ بە نیوە نیوە یعنی نقصان ڕبع و عشر و یەک لەسەر سێ و سێیەک و چوارێک و ئەمانە هەمووی نقصانن هەرەبێت تەکمیلە ببن بۆی ببێتەوە بێ کەوابوو یەک قبوڵ ناکا نوقسان بێ بەسەری ئەوی تر کە دووە بریتیە لەم یەکە و یەکێکی تر بە ئیرادەی ئەم یەکە ئەوی تریش دێتە پاڵی ئەوەی کە سێیە دووی تر ئیزافە بووە ئەم هاتۆتە پاڵی کەوابوو ئەگەر بە ملیۆن حساب بکەین ئەو ئاواڵن ئەگەر بە ملیۆن حساب بکەین ملیۆن بریتە لە ئەو ژمارە زۆرە زائید یەکەک. کەوابوو یەک ئەسڵە. لە ئەسڵا یەک هەبوو هیچی تر نەبوو کە خوای پەروەردگار. ئەوەش بە نەزەری فیساگۆرسەکانیش دیسان سەلماندنی یانی پێش 5000 ساڵ لەمەو پێش کە ئەوان باوەڕیان وابوو خوا هەیە کردگاری بەتوانایە و یەکە کاریگەریشی لەسەر وجودی هەموو مەخلوقاتێکی تر هەیە هەموو شتێکی تر هەیە. ئەمەشە کە ئەیبینی لە میراتی گەلانایە وە شتێکیش نیە پێش پێشکەوێ ئەم مەوزوعە عیلم پێشکەوتووە خوای زیاتر دۆزیوەت دوو زائید دووەکە کردیە چوار خۆ لەم زمانە دوو زائید دوو ناکاتە پێنج لە جنسی شت یعنی دوو قەڵەم زائید دوو قەڵەم هەرکاتە چوار قەڵەم خۆ ناکاتە پێنج قەڵەم لەبەرەوەی علم زیادی کرد و تەکنۆلۆژیا پێشی کرد.